بێباکی حوکمڕانانی هەرێم و بێ پلانیان لە ئیدارەدانی وڵاتدا و نەدۆزینەوەی کار بۆ گەنجان وایکردووە سەرباری هەموو ئەو مەترسیانەی لە ڕێگەی کۆچدا چاوەڕوانیانە گەنجانی کوردستان کۆچ بکەن و نیشتیمان جێبهێڵن. زۆرجار ئەو گەنجانەی لە نائومێدیدا وڵات جێدێڵن دەبنە خۆراکی دەریاکان و بە بێنازی سەردەنێنەوە. بەشێک لە گەنجانیش نایشارنەوە، ئەوان تەنیا لە بێ ئومێدیدا سەری خۆیان هەڵدەگرن، وا هەست دەکەن هیچ کەسێک بایەخیان پێنادات. دەسەڵات بێ باکە لە بەڕاستی لە هاونیشتمانیانی، ئەم بێ باکیە وای کردووە گەنجان ئومێدیان نەمینێ بە خاک و وڵات و نیشتیمانیان، ئومێدیان نەمینێ بەڕاستی بە هیچ شتێک لەم وڵاتەدا، بۆیە بە ناچاری سەر هەڵگرن بەرەو دەرەوە بەرەو هەندەران، ئەمەش زۆر مەترسی لێکەویتەوە. چ جای ئەوەی کە وڵاتەکەت گەنجی نامێنێ و گەنجی کەمەکە ئەمەش بەڕاستی بۆ دواڕۆژ مەترسیدارە و هۆکارێکی تریش ئەبینین ئەو گەنجانە هەموویان بەڕاستی ئەفەوتێن ئەبینین لەو دەریاچانەدا لەو ئاوانەدا ئەبنە زەعیە لەبەر بێباکی حکوومەت چونکە حکوومەت گرنگیان پێنادا. بە سەدان و هەزاران گەنجی کوردستان خوێندنیان تەواو کردووە و بێ ئیش و کار ژیان بەڕێ دەکەن، ئەگەرچی خۆپیشاندان و گربوونەوەش بۆ بەدیهێنانی مافەکانیان دەکەن، بەڵام حکومەت وەک ئەوەی نە بای دیبێ نە باران، هیچ پلانێکی ستراتیژی بۆ چارەنووسی ئەو گەنجانە نییە. من وەک دەرچوویەکی زانکۆ کە چەندین ساڵە تەخەڕوجم کردووە تا ئێستا نەمتوانیوە دامەزرێنەوە هیچ لەس کەرتێکی نە کەرتی حکومی نە کەرتی تایبەت نەمتوانیوە کارم دەست کەوێت بۆیە بە بێکاری ئێستا سەردەنێمەوە و نەمتوانیوە سوود لەو شەهادەیە وەرگرم کە چەندین ساڵە خوێندنم لە پێناویدا کردووە بۆیە دەبینی ئەو گەنجانەشی کەوا وەک من بێکارن و دەرفەتی کاریان نەبووە هەڵی ژیانیان بۆ نەڕەخساوە بیر لە کۆچکردن دەکەنەوە و بەرەو چارەنووسێکی نادیار کە دەبینی ڕۆژانە دەیان ڕۆژانە ماوە ماوە دەیان ڕووداوی کارەسات ئامێز بەر گوێمان دەکەوێت. لە ڕاستیدا هۆکارگەلێکی زۆر هەن بۆ کۆچکردنی گەنجان، من پێم وایە هۆکاری سەرەکی ئەوەیە کە نەبوونی دەرفەت و هەلی کارە، ئەگەر دیقەت بدەین دەرچووگەلێکی زۆری زانکۆ و پەیمانگاکان هەن بەڵام دانامەزرێن، لە کاتێکدا هەمیشە داوای مافیان دەکەن، خۆپیشاندان دەکەن بەڵام کەس گوێیان بۆ ناگرێت و کەس وەڵامیان ناداتەوە، ئەمەش دەبینین ناعەدالەتێکی زۆر هەیە لەم نیشتیمانەدا، تەماشا بکەین مووچەی بنەماڵەکان لە ئاستێکی زۆر بەرزدایە بەڵام سەدان گەنجی بێکار هەیە. لەم هەفتەیەدا ڕووداوێکی دیکەی نقومبوونی بەلەمی کۆچبەران لە کەناراوەکانی یۆنان دڵی دەیان خێزانی لە هەرێمی کوردستان داچڵەکاند. ئەوە بوو لە دوایین کارەساتی ژێرئاوکەوتنی یەختی کۆچبەراندا لە ڕۆژی یانزە ی ئەم مانگە یەختێک لە دەریای ئایۆن لە نێوان یۆنان و ئیتاڵیا بە 50 سەرنشینەوە ژێرئاوکەوت، بەشێک لە سەرنشینەکانیش لە گەنجانی هەرێمی کوردستان بوون کە بەشێکیان خنکاون و بەشێکیان تا ئێستا بێسەروشوێنن. بەپێی ئەو ئامارانەی دەست پەیام کەوتوون، لە ئێستادا زیاتر لە 20 هەزار هاوڵاتی هەرێم بە ڕەسمی داوای مافی پەنابەریان لە وڵاتانی ئەوروپا کردووە، هەروەک نزیکەی 15 تا 20 هەزار هاوڵاتیش لە دوورگەکانی بەڵقان و یۆنان و کەمپەکاندا ژیان بەسەر دەبەن و لە چاوەڕوانی گەیشتن بە وڵاتانی ئەوروپادان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.